کاک نەبی بەس ئاگایەکی لەم هەبێت باشە. Ja. سەوز زۆرە براوە ئەرەوەڵا سەوز زۆرە برێ خێرکە. New Consulate General of the United States in Erbil. دایتان باش زۆر بەخێربێن بەڕێز سەرەک وەزیران خانمی وەزیر و جەنابی پارێزگار زۆر خۆشحاڵم بەخێرهاتنتان ئەکەم ئەم بیانی لێرە لەگەڵتانە کۆبوومەتەوە بۆی بە ڕەسمی کردنەوەی باڵەخانەی دەستپێکردن و دانانی بەردی بناغەی کونسوڵخانەی گشتی ئەمریکا لێرە لە هەولێر. As you know, the United States and the Kurdistan region and the Kurdistan government have had very close relationship for decades. We see this as a strong symbol of the continued strong relationship between the United States and the Kurdistan region for decades into the future. هەروەکو دەزانن حکوومەتی ویلایەتەکانی ئەمریکا پەیوەندییەکی بەهێزی هەبووە لەگەڵ حکوومەتی هەرێمی کوردستانە لە چەندین دەیەی ڕابردوودا و ئەم پڕۆژەی ئەمڕۆش نیشانە و سیمبولی ئەوەیە کە لە ڕابردوودا پەیوەندییەکی باشمان هەیە و ئەم پەیوەندییە لە داهاتووشدا بەم شێوەیە بەردەوام دەبێت. And as you can see from the photographs of, or the design drawings of the buildings, this will be one of our most modern facilities anywhere in the world, and we will be able to do many, many new and different things in Kurdistan, and we are looking forward with great excitement to the beginning of the construction and then the completion as soon as possible. وەکو ئێوە لە وێنەکانەوە دەیبینن ئەم باڵەخانەی قونسوڵخانەیەکە کە لە باڵەخانە گەورەکانی قونسوڵخانەکانمان کە دروست دەکرێت و بەرد ئەمە یەکێکە لە پڕۆژە گرنگەکان کە لێرە لە کوردستان ئەنجام دەدرێت و هیوادارین پڕۆژەی تری گرنگتر لە هەرێمی کوردستانیشدا بەردەوام دەبێت و زۆر خۆشحاڵین کە دەست بە ڕەسمی دەست بە ڕاگەیاندنی و بنیادنانی باڵەخانەی قونسوڵخانە دەکەین لێرە. So again, thank you to all of our guests. بەخێربێی, we're very happy to have you here today. Mr. Prime Minister, would you like to say a few words? زۆر سوپاستان ئەکەم دووبارە بەخێر بن زۆر خۆشحاڵم بە ئامادەبوونتان ئێستاش سەرۆک وەزیران چەند وشەیەک بکەن. بەیانیتان باش، بەیانی هەموو لایەک باش. Good morning to everybody. ئێمە حقیقەت ئەمڕۆ زۆر خۆشحاڵین کە لێرە پێکەوە لەگەڵ جەنابی سەفیر، لەگەڵ جەنابی قونسڵی گشتی ئەمریکا لە هەولێر دەست پێ دەکەین بە شێوەیەکی ڕەسمی بۆ دانانی دەست پێکردنی کار بۆ قونسڵخانەی ئەمریکا لە هەرێمی کوردستاندا. Sorry. بە تەئکید عیلاقەی بەینی هەرێمی کوردستان و عێراق لەگەڵ ئەمریکا عیلاقەیەکی هەر لە دوای 2003 بە نیسبەت ئێمە عیلاقەیەکی موهیم بووە، بەڵام ئەوەی کە پەیوەندی بە ئێمەوە هەیە من دەمەوێت بە بیر خۆمانی بێنینەوە لە دوای ساڵی 2000 و ساڵی 1991 کە ئەمریکا بەشێکی سەرەکی بوو لە پاراستنی ملەتی ئێمە لە کاتی کۆچڕەوەکان لە کاتی کە ئەو کارەساتە گەورەیە بەسەر ملەتی ئێمە دەهات و 2 ملیۆن کەس ئاوارە بوون، هەر لەو کاتەوە و کە no fly zone بۆ پاراستنی ئێمەی دامەزراند لە لە بڵێن لە لە عێراقدا و هەتا ئەو عیلاقەی کە دوای ساڵی 2003 دەستمان پێکرد بە یەکەوە. و هەروەها لە هەمووی موهیمتر و گرنگتر دەمەوێ ئەو فرسەتە دیسانەوە بە بیر خۆمانی بێنینەوە کە وڵاتی یەکگرتوەکانی ئەمریکا لە شەڕی داعشدا ئەو پەڕی هاوکاری ئێمەیان کرد و بە تەئکید ئەگەر ئەو هاوکاریە نەبوایە، ئەو هاوکاری جەیشی ئەمریکی نەبوایە و ئێمە نەماندەتوانی بەو شێوەیە داعش لە شوێنی خۆی ڕابگرین. ئێمە ئەمڕۆ زۆر بە خوشحاڵیەوە سەیری ئەم پڕۆژەیە دەکەین بە پڕۆژەیەکی یەکجار زۆر گرنگ هەڵسەنگاندنی بۆ دەکەین و هیوادارین ئەمە سەرەتایەک بێت. ڕاستە ئەمڕۆ ئێمە لێرەین وەکو دەستپێکردنێک، بەڵام ئەمە خۆی لە ڕووی نیشانەی دەرەوە و هەموو دنیا کە ئەمریکا دەیەوێ لە عێراقدا بمینێ، ئەمریکا دەیەوێ لە کوردستان بمینێ، ئەمریکا دەیەوێ پەرە بە عیلاقاتی خۆی بدات، لەو ڕوویەوە بۆ ملەتی ئێمە، بۆ عێراق، بۆ ئەمریکا زۆر گرنگە. خوشحاڵم بە ئامادەبوونی جەنابی سەفیر، ئەمڕۆ ئێمە بە شێوەیەکی ڕەسمی دەست بە ئەوە دەکەین و هیوادارین ئەم عیلاقەیە لەمەودوا زیاتر بێ و هەموو بوارەکانی تریش بگەڕێ هەموو بوارەکانی تریش بگرێتەوە و هەموو لایەکیشتان بەخێر بێن سەرچاو. زۆر سوپاس. Okay, let's raise, now raise the shovels. We'll take, yeah, few practice. Don't put it too heavy. Okay. Then when we're ready, if the hard hats are holding, then we can stand up like this and then take a look at the camera. So that will be the official photo. Thank you. Prime Minister, thank you. Thank you very much. Governor, thank you very much. Oh, we should, we need a hat for Fuad. ليه تەواو تەواوە لە نا ئومێد تەواو تەواو وردە لیگەڕ ماڵەوە.